احمد بخير بكاسر بخير ورحمة الله وبركاته. باسم بخير بيوسف بخير بي. من خاص زانم یارم لە دوورایە تۆ دڵت خۆش بێ و لێم گەڕێ بۆ بیرم بەسەر هاو ماڵ وێرانم بوو. وعليكم السلام يزك بخير بي. Welcome to the stream. باسم حق النبي كاكا جيشتي كله سلاي بخير بي. 4 days later, I don't know, maybe not, maybe tonight. لەبەردەم باران زەوەج خۆشە باسە نا؟ Alright buddy. ئەکتیڤ باش بە یوسف گیان ئەگەر لایڤی شێر کەن لایک کەن و سبسکرایب بکەن تەمان ئەکتیڤ باش دەبی بەڵام گۆ هاوکاری نەکەن ناوەڵە باش نابی. لە کۆتاییدا ڕێنینگ باران بە کۆتایی محمود بەخێر بێی. Twix, I love it. It's amazing. زەمان سەوتی گۆرانی هەیە؟ دەستنیەکی بینە پێش. عامرە من لە کولەی مە نۆتفکەشن تون ودی لایڤت کردەوە قەشمەرە ڕەڵە بخینە Use your drone to locate a لە bomb. کولەی مە لە کولەی نۆتفکەشن تون ودی. بژی بەس بژی. لە کۆتایی ڕێم بۆ ئەرە وەڵا ئێستا گۆتم بەراکتی کوڕە عامرت نەمینێ ئاکتیڤی چ چ کەناڵ ئارتەیە Insertion in 10 سەرکە سوورە seconds. زەگرە. Drone has located a bomb. Insertion in 5 seconds. Proceed to bomb's location and defuse it. The diffuser is no longer in your possession. چرا کوشتت چرا؟ سەیر لوچکە بە چاوت دەکەم باوە یار تەواو بی. Ella is down, Ella is down. Interrogation. Last chance. Down to one friendly. Caveira and Doc in lobby and Rook in lobby. Genau. No, no, Ella, Ella is one shot. Ah, We GG. have been eliminated. Shut the fuck up. Fuck. Shut the fuck up, motherfucker. Ha ha Shut the ha. fuck up. Shut the fuck up. Shut the fuck up. Ah. Motherfucker, I'm gonna rape your asshole, bitch. I'm gonna fucking rape your asshole. Support, زۆر سپاس بۆ لوتسەکە. دەما کی کرەمەوە گەور بەداخەوە. من بەجێ دێڵن ناگەڕێنەوە کوردان بەخێر بێت ئارۆن و ئارۆن دوورەکەونەوە من بەجێ دێڵن ناگەڕێنەوە ماڕۆ سەپۆرت سەپۆرت زۆر زۆر سپاس لە هەردووکتان بژی کاسپەر و مەحمود Motherfucking asshole, bitch. Misclick. Лаги, лаги. Misclick your Sorry. mama, bitch. Bomb Motherfucker. location compromised. Plan accordingly. Now you gotta live as an asshole. 10 seconds to insertion. One friendly operator remaining. Down to 5 You can see seconds. for yourself, man. See for yourself. Great, good, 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 good. Mission failed. All friendlies have been neutralized. هذا هذا العمر. Yo, Skynet, thank you, buddy. باسل معنای چییە Drone وە؟ to locate a bomb. Drone has located a bomb. 10 seconds before insertion. 5 seconds before insertion. Proceed to bomb's location and defuse it. چ بوو؟ Down to one friendly. We have been eliminated. ئای بەسە عامر چاڵنج چ بە قوربان فێرکاری سکۆت دانا چاڵەکە تخوا باسن دامناوە بە قوربان کوژە قەشمەری پێکۆ نابێ عاور بان دەبم بە قوربان فێرکاری دیسکۆت داناوە بە قوربان لە کورد بیستەکە هەیە لە playlist ەکە بڕۆ بەشی فێرکاری نانا بەش فێرکاری لێ نییە وابزانم نازانم بە خۆم نێنی بەس ڤیدیۆکە ئەکیت هەیە. کاکە زەمان فێرکاری هەستان دەی وەبرم بەشکم بیکەمە ڤیدیۆ بڵای بکەمەوە چ بارانێ وای. چ تەوفانێ خوا خۆی ئەزانێ لەبەر لاسوم تایتە وەژمی باران جەیمە خوا خۆی ئەزانێ. نی من We need to و locate a تۆ bomb. من و تۆ نەبوو. Be advised your drone has located a bomb. باسان و کاسپەر ڕایبینە ئۆکەی ڕێبەر دیار نییە باشە نەوەک نەڕوە نامبێتە سەعات پێنجار ڕێبەر دیار دەبیان نا. 10 seconds to go. 5 seconds before insertion. You found a bomb. Make your way to its location and defuse it. You have dropped the diffuser. لە قەبری شۆتگەن بم. لە کیسان نووسەوە لە خۆت بەخێر بێی. یەسەم کەی لادراوە لە ئادمنی بەقەبر. I got you. Impact. Swapping legs! سمێڵ پیشاندا دیوە چێ لە بەکامیرەی دیوە سمێڵ نییە بەقوربان. The diffuser has been secured. لێڤڵ چەندی 31 One مامە friendly گیان. operator remaining. Just fucking die already, my dude. Op 4 eliminated all friendlies. Secure the bombs. Setting trauma pack here! seconds to insertion. Op 4 has located a bomb. Be ready for hostile action. Op 4 has located a bomb. You know what to do. Loading mag! ADS up and running. Show up. ADS up and running. 너무 조용하군. I see what you're up to. Op 4, last operator standing. If you remain in this zone, you will be detected by hostiles. You have been spotted. Friendlies victorious. Hostiles eliminated. شكرا كافرين من الأرسل بتساوى. وعليك السلام محمود جنب بخير بك. لبس شوت جن في باشتا جد. ادمن یەک تا یەک تا بەخرات بکە کاکە پێویست ناکە. یەکتان برێن کاکە لایک و شێری لەفکر مەکە و سەکسەکەڕای بۆ لوتسی لەفکر مەکە و هەرەوەندە تۆ لە تەمەنی تەمەنی تۆ درێژ بێ. We need to locate a bomb. Be advised your drone has located a bomb. سلای کەبرە فەڕێت کەمە فەڕێت کەمە بەڵام بەقوتە بەقوربان فەڕێتی کەمە بەڵام دەمەج زۆرە. 10 seconds to insertion. 5 seconds before insertion. Located a bomb. Make your way to its location and defuse it. Cover me. Reloading. Tossing EMP grenade. Loading mag! Inserting code. ساعة سبوت دەکەم قەحبە بگنەها قەحبە بگنەها دەوە دەگنەها هی زەرەوە بە. Frag grenade. Swapping mags! ناتانێ کافی سۆبێ نا بە قوربە ناتانێ. Swapping mags. Okay, call. Deploying code. You must recover the defuser. Dedication. The defuser has been secured. Going after their feet. A bomb. Drone activated. The defuser is no longer in your possession. Tango's in sight. First floor. Inside. All of them inside. Sight. Preferred. Preferred. The defuser has been recovered. No time remaining. You gotta go. Thatcher. Thatcher, he was right there. Yes, in the opening. Down to one. Are you blind? All friendlies have been Blind as fuck. Sultana? زي سلطنة مني بخوي. برو بس انجا برو بخور بس. ڕۆژی توشکاندە دووباڵێ لە لای لە لای لە لای لە لای لە لای لە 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 لە. Protect the bombs. لە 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 لە. Barbed wire going up. Deploying welcome mat. Barbed wire installed. Bomb location compromised. Plan accordingly. Secure. لینکی لە دیسکریپشنە بەقوربان. 10 seconds. 5 seconds and counting. Op 4 has located a bomb. Deploying welcome mat. لیڤی کرد. Barricade the door. Reinforcing the wall. What the fuck? Setting barricade. Op 4, last operator standing. Op 4 eliminated. Mission successful. سوپاس بۆ بچەکە بە قوربان. دنیا هەر هی تۆ ئەی کە من گرفتاری تۆ ئەی کە من گرفتاری تۆ کوی کو نرام نرام باشی چەند گەمە تێرە پیسی سێ بەخێر بێن سوپاس بۆ لایک و شێر و سەکسەکەرای و لوتس و تەرتیبات Secure the area. Keep the bombs protected. دوو سەر بێ بە هەردوو سەر بێ هەردوو سەر بێ Barbed wire going up. یار بخەبەر بێ بخەبەر Bomb بێ location compromised. Plan accordingly. Doorway barricaded. ATS up and running. Reinforcing the wall! Wall is 10 reinforced. seconds left. Reloading. 5 seconds and counting. Op 4 has located a bomb. Get ready to engage. Razor wire. Barricade up! EDD mounted. Let them come. Reloading. Cover me. بس هات هات رجال بس قول بجوز Hibana on the stairs. Fuse upstairs. Cap. Kapkan, Yes, how are you doing? I shot Hibana. You just shot Hibana? I killed him. Ah, good boy. I'm not a boy. Are you a girl? بخير Yes, Catches then. How old are you? I'm a girl. How old are you? 22, And where you from to be exact? Denmark. Nice. Oh, true. Your name is Cupcake, so only girls use that, huh? Huh? Okay. Spotted Ash. No, my friend, you cannot facepalm. I'm trying to make a new friend right here. Why are you One friendly jealous? operator remaining. Op 4, last operator standing. Cupcake, do you want any new friends? You can add me if you want. Yeah, sure. Why not? Then you can play with me. That will be funny. It will not be funny, but it will be fun, right? Thank you. What other games do you play, though? League of Legends. I see a lot of people playing that. Is it good? It depends. I Where see. you from? I'm from Kurdistan. All friendly. All right, I'm gonna invite you. Mission failure. قربان Alright. شخص بخير بي سهل بخير بي دەما دۆ کچەش کەشمان کردە برادەر لە فۆرتنایتی هەیتمان بە لە ڕێین بۆ شەمان بیا مارکوژ ئای بژی مارکوژ لێگەڕێن بە دڵم ببلی کورژیری مەکەوە بەلایە وەرزیەوین زەبدل کوزرا All right, you ready? Yes. Let's go, girl. هاتمە بەخێر بێ بەقوربان. بانق لە بانقی چ بینی تۆپا بڕۆ So, Kara, how long have you been playing this game? All right, you can answer. Wait, whom? You, I'm talking to you. Oh, you're talking to me. Yeah, Oh, I 145 think- hours. All right. Yeah. So how long have No, you been wait. playing? Then. Oh, okay. Forget. Talk to each other. Sorry. No, I'm talking to you. How long have you been playing this game? But like, didn't you say cupcake? Dude, I'm so confused right now. No, no, I no. don't know. Don't be confused about it. I asked you. Like, I literally asked you. How long have you been playing Rainbow Six Siege for? Secure the area. Keep the bombs Okay, protected. then you were talking to me? Dude, I'm getting trolled right here. You're not getting trolled, my friend. I don't know, like... I literally said, Pectrum, how long have you been playing? Not Cupcake. Okay, so I checked on Uplay and I have exactly 118 hours. So you must be a Yeah, good that's- player, huh? Why did you say that? Because I'm new and I'm trash and I want somebody to carry me. Op 4 has located a bomb. Be ready for Isn't that Oh, obvious? It has to be the diamond player, I guess. Lol. 5 seconds to Is it? I don't know if I can carry you. Op 4 has located a bomb. I will Well- carry you, don't worry. Oh, that's great, Cupcake. I love you too. Cheesy name though. Yeah, it's a good one. Bum bum buddy da da bum. Mama what تا تا ئاگام نەبی خەمە نەبی. I guess I'm gonna kill one soon. Go for it, mate. Are you from England? Britain? Yeah, Are you he's, British? he's asking you, my friend, are you from England? Wait, me? Yeah, Yes. he is asking No, you. no, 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 no. I'm Where are Portugal. you from? Portugal. Portugal, Portugal. Nice. Oh. Cristiano Ronaldo. You sound Exactly. mate. British. No, I don't. I Yes. don't. You're trolling me. No. Maybe because I've been playing with the two other guys that are playing with us. No, he- They're, like they're she- influencing me on the accent, I guess. No, no, we're not being like what do you call sarcastic or whatever. It's all good. Like you do sound British. Oh, thank you. Well, But wait, if there's that's someone a- outside. outside or Or Nomad. outside. Nomad stairs, metal stairs, Got him. or on site. Yeah, no, on site. Op 4, last One stop dead? standing. Where could the last one be? Wait, we're on archives. We thought I was. I thought we were on cubicle. Dude, I'm trolling. Wait, upstairs? I think it's upstairs. Window reinforced. Nobody seems to be here. I don't know. Maybe AFK or whatever. Changing maps. Op 4 eliminated. Nice. Nice one. Good. I go. هەڤاڵ گیان بەخێر بێەوە time out یان کردی لەبەرەوەی داوای admin ت کرد باشە بە قوربان داوای admin ی مەکە. Alright, so I gotta add you too, Mr. Pactrum. Cristiano Ronaldo. Yeah, I'm sorry. I'm sorry. I was talking to my friend. Yeah, it's all good. I just said I'm gonna add you too. Yeah, yeah, I accepted it. I really appreciate that. Don't worry, don't worry. I got you. You know, I'm just trying to make new friends out here, buddy. We need to locate a bomb. We're buddies now. Oh, hell yeah. By the way, like my friend, the agent KG1, KGH1, Your drone has found a bomb. the Okay. Maverick one, Okay. he is trying all this time to configure voice chat because he can't hear you. He cannot It's hear been me? Quite trolling. You say he cannot hear me or he cannot speak to Yeah, me? no, he cannot hear anyone. Why is he cannot, that? like activate voice chat. Do I know? Maybe he's pressing the wrong button? Like, it's not about 5 seconds. not being able to talk, it's about not being able to hear anyone. You've Okay, located a well, bomb. let him check Your his way to push to its talk location button and defuse in it. the settings. Try to spawn kill, fuck. Have you checked if he has turned the voice chat off? Exactly, that's In what I'm settings? wondering. There was one there. Where marked? Drone activated. First floor. Can you drone in, please? Up there, up there, up the stairs. Loading mag. Yo, Ash, can you help me by just like droning? And go back out and just drone for me, please. Frag grenade out. Like, he just streamed the game and he has everything normal. Like, he should be able to hear. Maybe the game is bugged. I don't know. Do we have bridge? Cover me! Reloading! Stairs. Janitor closet one. Doc low, really low. Doc really low, one shot. I don't think he got syringe left. The diffuser is no longer in your Oh possession. fuck. It's all good, it's all Down to good. one friendly. Oh, it's okay, Op GG. 4 eliminated all friendlies. We're just making this game more appealing, you know, more. That's all. Yeah, it sounds like that. Yeah, no, it does, it does, it does. Okay, I'll need someone to like stay on second floor and try protect the edges from first floor on cubicle. You know what I mean? I guess I gotta do that for you. Oh, if you can, you have a shotgun or impact. You do, you do. Perfect, perfect. No, no, that's perfect. Nice. Yeah, thank you for reminding me to get a shotgun. I wanted that. I got you. I got you. I got you. I might be a new player on PC, but I was level 180 on PS4, so I got the Oh, game shit. sense. Yeah. Then you know the callouts. Oh, I know everything, my dude. Oh, nice, nice. Protect the bombs. Then you know what to Take do, some right? armor plates. I don't need to show No you worries about anything, it. right? Camera ready. Okay, okay, okay. Oh, we need the edges reinforced, by the way, as well. Camera ready to activate. Zajemnie pikam zobacz. 10 seconds left. Down to 5 seconds. Increased surveillance on bombs. Op 4 has a diffuser. Camera initiated. Door boarded. Op 4 has located a bomb. You know what to do. Guys! 2 on server. One more. And blades, blades. Montagne on site. بخير بي شيشي كبابي كوتر بخير بي ألان بخير بي. كهرباء برد زمن عدو برد. غيبر بخير بي. فەیسکەم نما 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 چیە کاکە ئەوتە هەیە. تەواو تەواو نابڕێت چیت یەک جار کارەبا دەبڕێ بەسە. لێگەڕێن با دڵم ببری کورە ژیری مەکەوە وەزیای زەردە کزرا بەرە نەبێت دەدا. All right, welcome back. Sorry, my game just crashed. ئاگادارم باسەنجە. Kara, you here? Okay, I'm waiting for the others to join, alright? Okay. چەند بنێرم وعد ئەی بکەیتە ئەدمین دڵی من لوسی بە بەردەوامی بنێرە ئاکتی بە لە کەناڵەکەی کۆمنت بکە بکەم ئەدمین بەو مەرجەش ناوەکەت بگۆڕی شیشی کەباب چ کورە دڵی ناوەکەت مەگۆڕ عیبی نیە شیشە کەباب. بیکە شیشی تکەی شین شین ها شیشی یعنی چی؟ ڕێبەر عیبە مەڵێ ڕاست دەکات با بکات بە لولە کەباب ڕاست دەکەوە. So what's your level? 69. Oh, all right, so you can play ranked. You want to play ranked later? Maybe. All right, because I that think was... this casual match will be my last right now. Oh, all right, so you're gonna go to off, or we can play some other time if you want to. Yeah, sure. Great. مستو بخير بي. Your voice got like muted. What did you say? Never mind. All right, all right. سڵاو کوردە چۆنی باشی دەرک بەخێر بێ بەخۆبن لەما ببورنەکە تاریکە یان شتە کارەبا نییە ها بەخۆی ئەوەیە بەس ئەو گڵۆپەم کڕی زۆر زۆر مهمی کردیە ڕووناکی کردیە. Need to use your drone to locate a bomb. ئەرێ هەندێک یەکەم جار دێ بۆ خۆت دەرێ ئەوجا ئەوجا چیە کاکە یەکەم جار دێ سڵاو لە خۆت بەخێر بێ. Your drone has found a bomb. ئەحمەد بەخێر بێ. Drone has located a bomb. Insertion in 10 seconds. 5 seconds before insertion. Proceed to bomb's location and defuse it. The Yeah, buddy. defuser is no longer in your possession. The defuser has been recovered. Drone going out. I've got movement. کوڕی شۆڵ بەخێر بێ. Don't run on me. Getting us more intel. Looking. Oh shit. Eco here, Warrior, what do you call this? Goyo, Goyo, Goyo. Sure. Yeah, will do. You got Goyo? Great, great. Alright, there's one more downstairs. Two of them are upstairs, okay? Watch out. Откуда они? GG, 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 it's okay. Drones online. Azazin, watch for the hatch. One on the stairs. Yeah, watch for the hatch. They might come out from the hatch. Throwing flashbang. Defuser Claymore, Claymore, Azazin, Claymore. Good, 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 good. Get back, you're gonna die, get back. Good, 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 it's okay. One op 4 remaining. Maestro, one shot. Nice shot, GG's. Neutralized. Mission successful. کوردە سات کورد دۆ شیشی کەبابە خۆی یەکەم لە سای بژ یەک شیش لۆ من برە. Secure the area. Keep the bombs protected. Frag out! Feed up and running. OpFor located a bomb. Protect it. That's a move. OpFor has located a bomb. Plan your defenses accordingly. 10 seconds remaining. Swapping 5 mags. seconds left. Bomb located by OpFor. Feed up and running. Nice. Stage, be careful. Nice shit. Camera feed up and running. Nothing will you. Time to push forward. Yeah. One friendly remaining. OpFor, last operator standing. Friendly victorious. Hostiles eliminated. تەمەنم 25 کاکە. شیشی کەبابی دری دێت. We need to locate a bomb. Drone has located a bomb. Insertion in 10 seconds. 5 seconds to go. You found a bomb. Make your way to its location and defuse it. دەگو چش لۆ خەڵکەی دا چەند ساڵە بە قوربان چش پێیان دا ئەوەی دێ چەند ساڵی چەند ساڵی Second floor. I know. خەرەشە خەرەشە Drone going out. Loading mag! Taking a hostile. Deploying shock drone. Reloading! 4 last operator standing. Reloading! Op 4 neutralized. Mission successful. سلاسی تۆ بە قەستی بەخێر بێ. Чурит? Yes, what's up? 5%. Interrogación. Пока. جەماعەت پێش بچینەوە گەمەی تەمەنی ڤیدیۆی برادەرێکی سوپاس کاسپەر گیان ڤیدیۆ برادەرێکی تەماشاکەین تازە بڵاوی کردەوە بزانین چ مەسەلەیە. ولا لا نديت كاكا ندي لبشتك ولا بشتك نديت كو والله بقوم هناك برا والله ما نكون في يا رجال والله ما فهمت دقيقة ممكن دقيقة ممكن يا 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 تشانج دان او قاعد كمان فيك والله بام يا تشانج دان ما شوف يا تشانج دان جايك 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 يلا داري وانت الصفر تضرب بطاطا فورتنايت يلا داوي والله يخسف يا انا عطونا بعد بتمشي بخصوصي دار اللايك وكما بعد بتمشي بخصوصي جاب دار بزونات ناس سالتينا والله عندي كاوزا والله كنا اخذنا لا لا سالتي سالتي سبرين كاوزا حتى كنت فيرم كده سالتي ها كلا جاي كيرنا كنت تخوف بس سالتي بس سالتي ان شاء الله رسن جان رسن دري كنا علا رسن كويت رسمين بليتار ذاك ان شاء الله والله رسن ورا خزناش بدك كاك رسن اتو بكره اتو بكره رسن ابتين شر زور خوشا انا ولا باش ماني لا ولا ما بيكوشي كنا سيتار هاي بتخو يا كاتي كان شو ويقلوك هذا ولا دون ولا دون ولا يجي طبيعي هاي بتخو شيل طلع لم يا فخيران خويني الشوتجان يكون خويني فيش خويني الشوتجان خويني الشوتجان تسير لا روح ولا تسمع فيش تسمع فيش ولا تسمع فيش فاهم داري قاعد يغضب بنا مجاقاتي لا ورا إلى قاس الكوطة كل كل ليدة ليدة ورا ليدة بالشارع بالشارع هذا الراس طب بەر بۆ باشە باش کاکە باشە باشە با کورە لێدا کورە علا لە پشتەوە لە هاوڕەکەی هەی تەنە دەر والله What the fuck? أوتي نامي لا هرس. نامي بتقول لدا كرة علا كرة علا ها كرة هم دي يقول لي فورم دي يقلم بين هي فورم يسبين يا ورا دورة ها يا يا بكم بكم من عقب يا شيخ تبارك هي بتخون ها كرة علا وستك الصيع اوه كرة وستك علا وستك ما لا بنكوز عني بلقط كرة بلقط في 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 الجامعة اه دو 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 انا الاولى انا علا دو انا بدي الاولى عرستا ها هاون أوتو أوتو لك لك اه بەڵێ شیشەکە بە هاي بتخون علا هاون لو انت تخيل كم لا لا تخيل ما كويسة لا صح لا لوينينا لا لا تخيل ما قتلني تواو وعلى داي بدي بينهم علا لا بعضهم ها هي مشكلة علمية كل مشكلة سيا علا او تبوي او نبي والله لما دم عندي انا والله وريا علا تشيكو تبلورو تبر دمك كوثر تبر دمك تشيكو هذا هذا علا علا شو دومي علا دامي دليدا ادخل كوستا كرة كرة سكان كرة كرلان ولا قناص جول قناص جول اللي قدامي تخوا كارا تخوا تخوا كارا كارا كرة سكر علا تو علا صدق فرات انا ولا في ها كرة وقبل من علا ها ها كارا تخوا علا دو جنب بيا ورا جنبك قدامي ورا جنبك قدامي دو جنب ورا جنبك قدامي ورا كارا تخوا سكا بدانا شندان ينو بيا شندان خوا سكا شندان قولي ينو بيا قاذفة قولي قاصفة هي سمبيني والله هذا قولي قناص سمبيا بجنبي درون يلا دي دام بس بس دايني برنا كل بالي ما برنا دنو علا بس دايني نفري ليا ورا لدى لدى من تحسب بس تدوس على وش طازه جنب بعدك ضد افريقيا نظم بوم جارانية نا نا خد دبي داي برنبي برنبي على حسابي بلدينا بلدي دوسك على بلدي دوسك ليلة ورا بعض بوم هذا بيشمان كل على بيشمان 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 على بيشمان دوانن بيشمان على سيبكم لبرد كل على ورا بيشمان بيشمان انا بلدي دوس كرت على اربيزي اربيزي على خو يا خو انا بردك هنا صدق بخير بەڵام ولا ليلى اه علا لمدا باش ليلى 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 اه دست خوش جماعتك اللي دوها كات ها جماعتك اللي تشتغل لا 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 ولا ما قالوا بشتوية بدخم علا دار القلاب علا شیشەکە بە بەس تەمشا دەکەم کە قدامي لفشوا جاهد كاظم اه دست خوش انا والله بشتوش عندي بطيش ما كابتن ياري اي الوضع علا كوش نبقى ناسي يا كم كوش كوش بقى ناس علا علا يا كم كوش بقى ناس الى اخره بس انا بيش اه تمام خذ يا اخي انا يا علا بدخل کورە ستەکەی عولا ئەوە ستەکەی چ بەس بەم ستەکەی تو Oh! What the fuck? چ چ چ كيف دمك؟ الله اكبر. كروسيا. كعبة. لا، لا، لا. كعبة. لا، وصافة نوسكم لك نوسكم قواد لك ودينك لك کورە باشە باش کاکە باش لە بڕۆ وين وين عیبینە كان ستي ستي قولي انا ما بي ال 4 وين نو ستي قولي تكال کورە گولەی فۆرسین و پێ عولا گولەی فۆرسین و گولە پێ بە قورعان گولەی پشتۆڵ میسپینیا يا علا ڕۆدێک هاتووی ساقەتی دقیقە علا هاتووی بڕۆ ڕێبەر خۆم اي خوم كوش كون خو كذا خلابك بكذا لكن لا ما كذا خو ما كذا مو كوش مو كوش كون دي بدو كلام ولا- ولا كوش. ريفر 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 كل مردم تا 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 علا الصبر بقنا علا الصبر تبي خو كل الدقة علا هاتن علا هاتن شي برافو هوان اي هوان والله صبر تبي صبر بقرا صبر بقرا خويا خويا الله يا الله بسم الله بسم الله بسم الله والله بسم الحمد الله، لله بسم الله، رونالدو يا الله يا الله يا الله يا الله هرسه علا علا مخين من وزلي علا باي لك نبي لا شو لا تكفي خو علا رشان علا علا لشينا قواد انا الاخوان دي والله علا هم رشان دي بس رايك رايك خلص اراستا علا اراستا بيبري لا لا دارك يا یاخوا باش ڕۆناڵدۆ گیان شت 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 علا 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 لا فرق بس بيبري لشي قناص بي علا قواده خصم اخوان خصم اخوان خصم اخوان قناصم اراستا علا اراستا بيبري او قناصم كوش كل لا دارك وش ولا دارك لولا انا علو دارك من وش خايف خلص اراستا علا طب شاد دورو بردك لا اخوان ما او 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 هذا ثواني هذا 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 وين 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 مروا مروا علا ايه تا زانم علا لين دا تا تا لا دست مختاري نابي انا والله علا تسلمي برد والله علا تفنيش ممكن يا بناي اخوي كنا اول قمية اول قمية ها علا دام ولا علا شازين علي دا بدخل علا انا والله برد كنا علا لين دا كنا علا علا خيرم خيرم باز ليا لازم نكرز لازم لازم اقلق قناة علا دو سكواد بين قداربه علا وريابه بس وريابه علا اسم لتنا سیگارت لە چێ علا ولا بخير بين علا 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 وقوادنا من سارس تشيا وتدرس علا كل كل وتدرس لين لين دام تدرس علا سكاري بي قواده ها اربيتي بيها دامي هوب علا دوان ماينه ليه عنده ايه يك داون علا يك داون يك داون يك داون يقلب بيش علا علا يك داون بوا علا وقوادي كل شيء لا بيش لا او هو ضد يدرس كريا ايه او من كده علا دير الشيم علا ها يقول استقموا دم علا يقمع اي علا ليدي تا تا بيو تي بيو تا والله كوشنا تدخل علا ليدي لي كنا قبل خوشتي خويا وقبل خوشتي وقبل خوشتي كنا علا ليدي اي والله داون كنا زونك نا نا زون نا علا ليدي كنا مرد مرد تا علا دبل دبل لك هاي لا كذا طبيعي كذا وين وين كذا او كلب بطل مش بطل بێرە دێ يقدر ڕۆناڵدۆ معاه كليت انا فاولي تو كذا والله والله علا بقى الرشاشة قد ما انا كنا علا خين بيه خين خين ميزنيا كنا علا شيء قواده لا لا مش كده لا فرو لا فرو لا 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 فرو والله خير مدي علا علا خير مدي علا راس له. علا خێنم دێ بەس خێن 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 علا نا بەتەوری بکوژن ناتوانم قەت کار شتیان بێ تخۆم علا برو علا فريزينا برو علا فريزينا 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 لا بكا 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 كرة ما بكا ما بكا لا فريزي بقوادا كورني عملها بخير بن شركة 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 جوان ذكي يا باز ذكي بيتش باز ذكي الله يبارك علا صادو بيسدو نفر طب شارك علا لايف ما صادو بيسدو نفر تدا بدخم علا دست خوش زوان ترين قم ما كرت بدخم علا حاف كلم كركورينا علاش بيسدو بازك كورنا علا بازك الكر والله الراقي ترين قم ابو ما شاء الله خوينا فريزنا بقوة علا بدي انا صد لايك اموت لايك لايك وقتانش خۆش دێ كورنا فيديو كتا لا لا كتا بدر الله يشوف بين رحمة خواتنا بكل علا وتسماك العلا كورينا بزاف كوميدي داخل كوميدي داخل علا خبز نسمع يلا علا دبارة علا دبارة کەباب دووەم زۆر زۆر سپاس. خوا وەرە فۆرتنایت تاقەتم نییە بە قوربان. کابرا گوتنی لە کوردی تێدەگەی دوای لای فۆرتنایت دەکەم لە گیانم. میگەن پازدە ئەمکەی بە قوربانە دوو ئاکتیڤ بۆ ڕۆژدانە لوسی بنێرە لە لایڤەکانم ئاکتیڤ بە دەیگی دەرکەمێ بە قوربان. باشە گیانەکەم. دوای ڕۆدێکس جەنابت ئاکتیڤ نیە لە لایڤی ئەسڵەن لۆ گەمەت لەگەڵ بکەم گەمەت لەگەڵ ناکەم. ئەتوو کەنێ لایڤی کەمت پێنەبی کەنێ حەز لە گەمەی بوو نەفەر لەگەرە بوو بەم بڵێ دێم جوێن دەکەمە ئینڤایت نابیەوە باشە بە قوربان. مستۆ ئەتۆ ڕێزی تایبەتی تێ مستۆ گوێ ئەتۆ خاوەن کەناڵی نەک ئادمین. We need to locate a bomb. Your drone has found a bomb. Drone has located a bomb. Insertion in 10 seconds. 5 seconds. ڕۆناڵدۆ زۆر تەبیعیە کاکە بڕۆ کاس بە گیان بە قوربان یاری بەخێر بێ. Proceed to bomb's location ڕۆناڵدۆ and مۆبایل بی defuse it. کۆمپیوتەر بی PS4 بی زۆر زۆر تەبیعیە جەرگی من وکەنی مشکلیە. Follow me. We have this. I have you covered. Stay close. Wait, Montaigne, wait, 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 Montaigne. Montaigne, come back. Yeah. Up, up, up the hatch, up the hatch. Montaigne, don't come. Okay, okay, I see, I see. It's There's no Caveira. Maverick. Jackal, help him up the hatch. Just John. Help, Maverick. Torches a go. It's caviar. Swapping. Yes, Monte, stay here. Yeah, stay here. Let them clear up. Guys, there's poles on the stairs. Guys, poles on the stairs next to Montaigne. Yeah, yeah, thank you. Thanks for the ping. Yeah, Maverick, watch out. Alright, he's coming, he's coming. Fire I did. Fire, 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 fire. Dude, don't kill your fr- Sorry. Yes, sorry. Many hard time out, Porsche. I see that. It's okay. Once you drop the hedge. Alright, behind. Twitch, you got this. Watch out for. Alright, Doc. Don't rush, okay? Because of frost. Okay, Mav, go upstairs, go on the hatch and check out. Mav, go up, go up. Yeah, check on the hatch. Left side. Yep, yep. Right here. Yeah, yeah, yeah. Good, I'm see? reloading. Alright, last two on site. Twitch, the fuck you Friendly, doing? last operator Okay, standing. one on site. The door, right side, right side. Right, right, right. Yeah, yeah, on site. B side. Pre-fire, pre-fire the door. Good, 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 good. Alright, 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 never mind. Alright, go back from there again. Once again, go from there. To your left. GG, GG. Op 4 eliminated all friendlies. يوسف بدوازە فەرمو جانم چ دەوێ ئەزیزم شیشەکە بە کاکە حەقە لە عالەمە نەبێت. What? وتم عقل العالمي نبي تزرجي من Secure the bombs. Be advised, Op 4 has found a bomb. Op 4 has located a bomb. Plan your defenses accordingly. Device placed. EDD primed. Stand clear. Device deployed. Device. 10 seconds. 5 seconds to insertion. Blast zone. It'll slow them down. Op 4 has located a bomb. Be ready for hostile action. Drone deployed. Device placed. Keep an eye on door. Montaigne. Nitro detonated. Changing mag! He's released. Two, both of them right there, Capital, one shot. Place device. One op 4 remaining. Friendly, last operator standing. You got this. Op 4 eliminated. Mission successful. شیشە کەباب چ دەوێ کاکە؟ لێتی بە قوربان لێتی کەباب سێم لەس بژی کۆنفێرم via email. کاسپەر تووڕە مەبە کاسپەر What the fuck نۆر بڵێم بەخێر بێ. We need to locate a bomb. Be advised your drone has located a bomb. Dorms. لەگەڵی بۆ بی دوازدە شەڕ کردووە نا لەگە حیز و قوندەران شەڕی ناکەم برامم بەس دەیان جێم. 10 seconds to go. لە کەناڵی من ناوی هیچ بەشەرێکی مێنە Drone کە has located a وجودی bomb. نییە باشە 5 seconds to insertion. Proceed to bomb's location and defuse it. باشە خۆ تووڕە مەکە ببورە. چی بووە هیچی پێوتی نا باسی نەفەرت چکە گۆتی شەڕتان کردی هەر ئەوەندە. Activating drone. Dart loaded. Last is Legion. Watch out for Legion. Setting trace of sabotage. Swapping mags. Dart loaded. Recover the defuser. 1 op 4 remaining. Op 4 eliminated. سمال بۆ ناداژی وا حەزم لێ بە قوربان. وەڵا عەیب نییە کوردو چ عەیبە کاکە. عەیبت نییە دڵی. دەنگم وازحە جەماعەت مەزبوتە؟ Protect the bombs. زۆر زۆر باشە. Be advised, a bomb location has been compromised. کاکە لە ئێستەوە چێ شەوێ دێ فۆرتنایت بکە شەوێ لەگەڵ بینەری گەمە دەکەم باشە حازر بن ئەگەر هۆزان نێتەبەن ها بۆ مەرجەیە ئەگە هۆزان بێ دەبی لەگەوی گەمە بکەم 10 seconds to insertion. Op 4 has located a bomb. Be ready for assault. 5 seconds to insertion. Op 4 has located a bomb. EDD prime. Stand clear. Diffuser. سیبە بەخێر بێ جیجی. Alright guys, diffuser on hatch, alright? Diffuser on hatch, watch out. Oh, shit, no, in a second. Bandit, you're trash. Level 93 trash. GG يعني good game good game واتە یاریەکی باش ئەوە عادەتەن لە باش گەمە تەواو بوون یان نەک round تەواو بوون یان مردن یان کوشتن بەس کوردەکە فێر بووی دی GG GG. Blades in position. Blades on stairs. Ying inside. 1 op 4 remaining. Nest Blade. ready. Busting out. Hatch, hatch, hatch. Friendlies Hello. victorious. Hostiles eliminated. Good game. Have a good time, guys. Bye. Yeah, come boom جماعة. Mister Noob. قسەی قۆڕە. وەڵا چی شەڕی براکوژی دەستی پێکرد. شکۆی گیان کورە من یەک برام هەیە بە قورعان بزانم لە یەکدانە دەمری. برام لە کونێ حیز دیاری تراپیشم لەسەرە شەکە ئەوەیە. تاوە تاوە دەی چاوەڕێت دەکەم لە مەرحەلەی داهاتوو. پارکۆرە زۆر ئاسانە زۆر. لە چەکۆ ناماتەوە ئەڵێ چی؟ ئەڵێ یو قورآن نییە بتگرم خۆم دەزانم من ها لە بێخلاقیە یەکەمم لە بس لەشکۆ تازە زەرەرت کرد وا ڕام کردو لە بینە بەس ها ئای ئای کورە زۆر قایم بۆ فیشەکە پیرەز لە 59 هەزار کورە دڵی منی بە قوربان چاوت ماچ کە تا یاڵا ئەمە چۆن دەبڕێ شکۆ بە جدی ئەمە چۆن دەبڕێ ئاسمان ئای مەکە مەکە خۆم یەک فیشەکەم پێ بالا دوو فیشەکەم پێ بابا ئەمە چیە زۆر سەقەتە ئاسمان سۆری بەڵام دەدا بکەم کاراجۆ با بەخۆم پێشکەوم میرە مەرە دەرەجەیەکە پیسی بە چەند کڕی بە 22 وەرەقە باوکەنە دەرەجەیەکە دڵەکەم خۆڕت بەسەر ئەو پیسی ئێستا باس کرد دەرەجەیەکە بڕم شکۆ بڕی ئەی بابە یەکسەر بۆی دیدات و الحەمدللە لیڤڵی دات نا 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 هەزەلۆ نا تخوا برام تخوا خێرت دەگا بەکە دەی وەڵا نا وەڵا بڕیم قاسم بەرم تۆ سەی بەگەر تەواو قاسم بەرم تۆ سەی بکەم تەواو برام تەواو برام دەست مامە براکۆ بەخێر بێ بەخێر بێ چۆنی بە قوربان دەکەی دەکەی مستەر بۆ لای دەکەی لەوا دەکەم سێسەد ئەدا عەقل لێ پێست نەبێ مواصفات پیسیەکە زۆر زۆر باشە پیای چاکە بابی بڕۆ مستەر لە دەمەکەیەتی دەمەکە ئیمانم پێڵە کاکە خۆم بە تڕەتڕ گەیشتووە ئەی ئەڵێ چی ئێکس هەیپەر پڕۆ ئێکس هەیپەر زۆر سپاس بۆ سەبسکرایبەکە چاوت ماچ کەم دڵی منی مامەیگە ئەی ئەرێ شکۆ تۆ کێ لایفەکەی تۆ برا جوانەکەم تام پرسیاری قوڕسکەم چارەگە 20 دقیقەی دوای تۆ ئەو یعنی سا چەنە نا بۆ هۆستەکە وتم ئێستا نا من ئێستا دای ناخەم بۆ هۆست نا لەبەر بە دڵی خۆت مستەر شکۆ من یەک عادەتم هەیە لایف ڕاستە داخەم دەبێ و ئیسراحەتێ ئەبێ بکەم دەبێ وایە قسەکە ئیسراحەتێ جوانە بکەم وەڵا شو ئەزانم ئی بۆش لایفەکاتەوە ئەرێ وەڵا دەی ئیتر وەکوڵێ زۆر ماندوو بووم وایە ئارام وایە باونسەرە من خۆ یەک نایەڵێ ئەخلاقم هەیە لایف داخەم و ئیلا بێ ئینی نا دوازدە نا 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 وەرەقەیە نا زۆر بەلاشە لە بۆ هۆستی پیسی نەفەرێکم زۆر خۆشە زۆر هۆستی نەفەرێکم یارمەتیەکی زۆر گەورەیە شەشەکە بە بزانە چ بە پیاوی چاک غەڵەتی بە لێدایە مستەر شکۆ کاکە بابی بڕم خێرت دەگا با من لێرە دەرچوو بۆم نابڕێ بە قورئان ئای دەنا میرە جواب دڵم گیان حامە گیان بەخێر بێی کوردۆ گیان بەخێر بێی دڵی من خۆت بەخێر بخۆ شکۆوە چۆن ببڕم بە یەک باڵۆن یان بە دوو باڵۆن بە دوو باڵۆنە مەکە مەکە سار سێ باڵۆن هەڵکە دانە دانە دەیشێنی زۆر خێرا دێت خوارێ خێرا ئەغنا بێ باونسەرەکەکەی بە باونسەرەکەی ناتوانانی یا الله وچی نایەت خوارێ دەشکۆ بەتێ لا بەخوارەوە نا نا لا سوبای بڕم تو شەرەفت لا شو لا شو خێرا بکەمە سەرەوە دەستێک بەکە کورە شکۆ کاکە بە قوربانە دەبە ومەتڕەتە بڕێ سڵاو لە شکۆ بکە دڵم شکۆ ئەو کوڕە نای کڕۆن حەمێ ئەوزانم ئەوە هەلا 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 بەخێر بەخێراتی کڕۆن حەمە جون بەخێر خەرەوان ناتناسم بەس بەخێر بەی تەمام مادەمان پشگیری سەرەکی باوکە ڕۆلاگە چی بوو وەی وەی با خۆم بچمە ناوێ بچمە پشگیری ناوێ سەرەکی چییە پشگیری سەرەکی یوتیوبەکەم بوو لە ڕووی چیەوە مستەر شکۆ لە ڕووی دۆنەیتەوە دەکاکە دەستخۆشیێکی زۆ زۆر لێ ئەکەم. دەستێکش لە خۆت بۆ شوێنم نا لە سوپەر چاتەوە ئیتر ناسم عەرەبە لە لایڤی لایڤ ئەکاتەوە ئێ ئا ئەڵێ یوتیوبەر ناسم عەرەبە لە ئێف لایڤ ئەکاتەوە وای لێ کردو بەس ئەوانەی پارەیان داوە کۆمێنت بخوێنەوە ئینجا هەموو خەڵک سەپۆرت ئەزانم ئەزانم بەس ئێستا ئەم شتە لە کوردستان بڵاکەیتەوە شکۆ گیان قەت بڵاوی ناکەمەوە برا جارێ سەیری کە شکۆ تخوا مەکە با ببینم شکۆ ناوی خوا مێنە کاکە تا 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 قسەی کە قسەی جدیم کرد ئیمانی پیاو بێڵە ئێ تا فەرموو کاکە گیان جاری یەکەم ئەبێ حسابی ئەوکەی ئەوە ڕاستیە بتەوێ و نەتەوێ شکۆ من پێشم وتی بە تایبەتی لە سەتا نەوەتی ئەوانەی سەیری تو بەغەن تەمەنیان خوار هەژدە ساڵە باشە وایە جا خوار هەژدە ساڵیش ئیشی خۆت نییە تێگەی ئینی خۆت نییە بڵێ معاش یعنی ناتوانی پارەی خۆت دامیکەی تێگەی لە ماڵێ وەریگری هەمومان وابووین یانی من بچم منداڵێکی بۆن منە 15 ساڵ 14 ساڵ 12 ساڵێک سەیرم کا پارەی لێ وەرگرم بەس لەبەی لە چات قسەم لەگەڵ کا بۆ کاکە من فیرعەونە من چی منە هەبێ برا فیرعەونە کە کابرا ئیشی خۆی هەبوو لە support ەکەش من زۆر ناڵێمەوە لە لە زۆر ناڵێم لێی support م کە لە فەیس سم کوڕی پیرۆز بی فاس فاس پەی یان کۆڕەک کورە ناوەکەی مناوە قسم لە بیرە چێتەوە ناڵێم لە فاس پێ یاخود کۆڕەک support م کە چونکە ئیوا هەیە پێی نییە پێویست ناکە یەک جارەکە کابراوە support ەکان هەمووی دانراوە ئەگە کردی کردی چونکە ڕاستی ئەشکۆ گیان لە سال نەوەی ئەوەی سەیری تۆکە تەمەنیان خوار هەژدە ساڵە خوار هەژدە ساڵی ئیشی خۆی نییە کە کابرای ئیشی خۆی نەبوو ئاوا مەرحەلەکەت بۆ نابڕێ ئەگەو لێیە میزەڵانی هەڵکەم دەرنایەنێ ئشکۆ خاونیش میزەڵانی هەڵکەم تو پیاوی چاک بەس واز بێنە با مەرحەلە ببڕم ڕەحمەتی خوات لێبێ هەواری هەوار و کرمە تێدایە ئەو چی مستەر شکواسی و بڕینەکە ئای لەم دەستم ڕۆشتی ئەوە چییە پاوند سەرە ئاسان ئاس ئەوە چییە مستەر شکۆ میرێ کورە بە چی کوشتووی برا وەڵڵا لەو کوشتی تکایە تۆڵم لێ مەکەرەوە خاوەن شکۆ هەوایەکە پێکەوت وەڵا ئاگامان لێ نییە شکۆ ئێستا وا نیشانەیەم بە زۆرە وەڵا ئەو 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 بە زۆرە شەرەفم هەر ئەو پارکۆرە زۆر زۆر ئاسانە ئەو قورسە ئەو قاچاخە نەدەشکۆ نا مەبەستم چییە مامە مەبەستم ئەوەیە نا بێژگە لە وتومە بە checkpoint نەکەوتوی نا بە قورعان جدی تەواو کەن ئەی وەڵا وەڵا پێکەوتم مەبەستم چییە مەبەستم ئەوەیە لە سا نەوەتی ئەوانەی سەیر دەکەن تەمەنیان خوار هەژدە ساڵە خوار هەژدە ساڵ ئیشی خۆی نییە بڵێی بتوانێت چات پارە داتێ بەس بۆی قسە لەگەڵ کا ئەبێ ئێمە donate ی کەین نا نا مەبەستم چییە بۆ کاکە تۆ سەرۆکی هەرێمی سەرۆکی جیهانی نەفەر بە پارە قسە لەگەڵ کا شکۆی برام بەڕاستی ئەوە قسەی قسەی دڵمە تۆزێک گەرم بووم دەزانم بەس ئەوە چۆن ببڕم شکۆ ئەمە پێویست بە یارمەتی فرعون نەبێ ئەی هەوار فیرعون لە تڕەسەیت نا سرعەتەکەی نەما سرعەتەکە پێ بوو تەواو دەست یەک شتی تر سەر مەکە یەک شتی تر سەر مەکە وەرە زەڵانەکەمان لابرە وەڵا ئەی سندان لێداوە چۆن نەمردم بۆ چیە وای وای والله لە خۆ بۆ بڕیم والحمد لله والحمد لله الحمد لله ئەرێ و دەمانچی ئای هەوە فیشەکە ناداتی مستەر نوب نا یانی فڕیدەم ڵار پێمە بینی بۆ برام برام تخوا وتی وەخلاقە برام والله نا برام ئێ ئێ ئەجا بە ئەی خوا ڕۆ دەڕەشە والله الحمد لله کورە زۆر ئاسانە بارکۆرە بە حەقی خۆم بڕیمەوە زۆر بەس ذاتی خوا بەس ذاتی خوا لە ئاخر checkpoint دە بخۆ دەی دە لە ئاخر checkpoint دە بخۆ دەی باشە دە بخۆ دەی باشە تخوا باشە باشە وتی وەڵی تۆزە زۆر ڕۆی هەواکە I don't wanna be lonely no more. I don't wanna have to pay for this. دەنگم لا خۆشە بۆ نەوتە خۆش ماشەڵڵا چات پڕە لە مونەرمەی هەوار شکۆ ئەی هەوار چیان لێکەم سەوزت بەجدی ناخۆشە شانازی پێ هەتیوە ناڕوایی و تاقەتی نییە ئەڵە من یانسە ساڵم تەمەن درێژ مامە گیان ها بەلاش خۆر ها بەلاش خۆر ئەرە وەڵا باڵۆنم دۆزیەوە شکۆ کورە بێرە هەڵگرە بە قوربانت مەکە شکۆ تەواو ئەرە لاچۆ کاکە بام بڕۆم دەستم نەکردووە بە بڕێ لە باو دەمان چێش ڕێدم تۆ بڕۆ فەرموو لە پشتەوە وەست هەبووی زڵان هەڵگرم لەگەڵ خۆم ئەی زڵان بیبڕم عیبە عیب شکۆ زڵان دەیبڕی بەخوا عیبە بۆ بۆ میزڵان کرێ چۆن دەیبڕە بەسە میزەڵان بە دوو میزەڵان دوانە ئاسان ئەوەی کە ئەوەی کە بەسیان و لەسەر checkpoint ەکە دێکی بۆ دوان وەرە checkpoint وەرگرە گوێرەکە ئەو شکۆ checkpoint ئەڵێ چی لە لسەکە ناماتوە جی جی کینگ ستۆرم سڵاوە جی جی زۆر سپاس بۆ نامەکەت لە لووسەکەەوە چاو نا زۆری لوتسنار نا زۆری لوتسنار کینگستۆرم کینگستۆرم چاومە چێ قاسم بەخێر بێ سیڤان بەخێر بێ بەچی تۆم کوشت دەست ئەخێرن میرە هەمووی سۆفتێر سۆفتێر چیە What the fuck my friend What the fuck talking about my friend ئای پیرۆزە کاکە ژە هایدەکت وەگرت چی بوو آه تا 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 وشەی خۆ خوشتی تیا بوو ئای بابا دیارە حەز لە هایتە خۆت هایتت هەڵبژارد خۆت هایدت هەڵبژارد ئەوە دەشکۆ دانیگەش دای هایت دەکا وەڵای حەزم لێ ئەو شەرەفە گەورەیە ببەخشم بە تۆ شکۆی برام بۆی نە ئەدمینی ئەدمینی کەش لە لایڤە بڵێم هایدیکە بەس تۆ بێ شەرەفەت پێ بەخش ئەوە دوان دوان دانێک نای ستریمەری کێنە ئەویش هایتکە دەمێ شەرەفەکەت پێ بەخش شەرەف ینی شەرەفێک زۆر گەورەیە ئەمە ڕاستە بۆ چی ئەن هایدی کرد سترۆم شاید ئەشکۆ هایدیکە ماشەڵا ئەمڕۆ ئەمڕۆ بازاری هاید خۆش ئارە والله کەس دایت ناکەم شکۆ تایم ئاوت تایم ئاوت تایم ئاوت لاگە چیە من ئەیکەم شکۆ تایم ئاوت کەس دایت تۆ وەرە ئەرە ئەو لاگە چییە کە میرە تۆش وای ئێف درۆپە نا شکۆ گیان وەڵا هیچ لاگ ناکە یاکە ئێف درۆپی زۆر پیس دەکەم ئەڵێ چی شواناڵی کاکە وەگە ڕێز لایڤ ناگرن تۆزە ڕێزی خۆتان بگرن کورە مامە شوانەوە تۆ باسی تێگەی مامە شوانە گیان تۆ باسی تێگەی مامە شوانە کورە چاوی سەرکەن لەگەڵ چێ چاوی سەرکەن بەقوربان والله بۆم نابڕێتەوە سڵاو شکای بزۆزە چاردە ڤیو زۆرم پی ناخۆشە چت پێ ناخۆشە ئێستا بڕینەکە ئایدی خۆم لا چۆ ئەی خوا ڕوو دەڕەشکە باش ئەوە چت کرد ئەوە چ بکەرەی هەوار چەلگی وا دەگە شکۆ هەتیۆم زانی لایف نەما گوێرەکە بۆ قسە ناکەی چێ بڵێم بۆم زانی لایف نەما ئاسمان لە پڕوتت ئەوە چت کردی دەنگ دەم نەما هەلاو بەخێربێن کاکە مامە بۆ بڕۆ پارکۆری ئەڤێنجەر بەسەر چاو مامە گیان وەڵای ئەوە شکۆتی ئەوەم لای با تاقیکەینەوە تر بۆ ئێوە تاقیەکەینەوە گینا بەسەر چاو چینە پارکۆرەکەی تۆش وایە بۆت ناردم ئەزانم مامە گیان کامی وەڵای پارکۆرێک شکۆ چاوەڕێی تۆم دڵی من لەکوێی ئەوە یەک دەقە نازانم لەپڕ دەنگ نامینی من زراومە چۆ ئەزانم خەتم بڕاوە ئەوە پیاو نییە بیبڕێشکۆ پیاو نییە بیبڕێ جەماعەت تکاتان لێکەم یاساکانی چات بخوێنەوە بۆ دوایی گلەیی لە برای خۆتان نەکەن لە بڵێن بۆ هایت کراوین باش مامە گیان تکا یاساکانی چات بخوێنەوە The fuck خدەمەی کار میرە میرە میکە نا ئەوەی ئاڵڵا زراوم تو برامەوە چی بۆ هاوارە کاکە تۆ لۆ هاوار دەکەی لە لوسەکۆ وانا سڵاو مامی دڵ و گوڵ ڕێز لێ مامی کورە دڵی منی زانە گیان زۆر سپاس بۆ نانیامە قەشمەرت ئەمێ دەکەم بەخێر بێی باشە کوڕی نازانم چی قەشمەرت بوو دەکەم گەڕمەوە چێک پۆینت پێ نەکەوت عەمرت قەش نەمێنێت میزەڵانە پێ نەما ئەمن دەکوژی کوڕی نازانم چی میزەڵان میزەڵانە پێ نەما ئێجا بۆ من دەکوژی من ناکەم چییە بۆ منت کوژ دوایی ئەرێ بچمە کوێ ئێرە ئەڵا ئاوا دەبڕم کوڕی نازانم چی نوب نوب ئەو وەڵای میرە ناحەقیت کرد کاکە وەڵای ناماقولیت کرد بۆ کاکە میزەڵانە پێ نەما بوو هیچ میزەڵانە پێ نەما بوو کاکە زامن سوزان میزەڵان پێنەوە بێ میزەڵان ببێنم ئەرە وەڵا بۆم بێنە تخوا میرە ئا بوومە 59 هەزار دەستان خۆش بێ ئەوە هاتمەوە مستەر وەڵای میرە ناماقولیت کرد زۆر ئێ بۆ برا ئێ تۆپت پێیە ئیمپڵست پێیە بۆ نا وەڵا یاڵا ئەوە هاتمەوە مستەر شەقاویلە ئەوە تۆی ئێ پەلەمەکە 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 پیاوی چاک بە بانەکەوم ئێتە با میزەڵانێکی هیچ پێ نەکەم خۆم زۆرم پێ نەماوە دەمێ بە ئەوتۆ سەیف نەکەوم شکۆ تەدبینم بۆ دەچی ئەوێ ئەوە چێن نەما هاتەوە سەما چ نەما نانم هاتەوە بێڵە منت دێناوەتەوە ئەو سەری و سەر خۆم بڕیم نەبووم. مەمنون نەبوو یەک دەقە یەک دەقە یەک دەقە ئای باوکە نەڕۆ خەجاڵەتم زۆر ڕۆی زۆر ڕۆی شکۆ گیان دڵی من شکۆ گیان شکۆ گیان کورە وەڵڵی زانی وا دەکەی ئای وەڵڵی زانیم بە قورعان بەرم دەکەی نەفەرێک شوب خواگەی لێ نەفەرێکی ئەرە ترش بۆ دیار. ئازانم ئای لێک سپۆم وزراو چوو وای وای بابا وای وای. نا وەڵی پریمان سووتان میرا بۆ سەیریگە چۆتە کوێ گەرە بیگەرمەوە با بیگەرمەوە یەک دقە یەک دقە داوەزم ئای باوە نەڕۆ زانی وا دەکەی بەخوا.